کۆمەڵی ئیسلامی کوردستان بە دروشمی کۆڵ نادەین و بەردەوامین بەردەوامی بە بانگەشەی هەڵبژاردن دەدات و لەو نێوەندەشدا بەشێک لە کاندیدانی هەڵمەتێکی فراوانیان لە دەڤەری ڕاپەڕین ئەنجامدا. هاتووین بە خەڵکی ئەم دەڤەرە بڵێین کە ئێمە بە ئومێد و شەوقێکی زۆرەوە بەشداری ئەم هەڵبژاردنە دەکەین و بۆ ئەوەی کە جارێکی تر ئەمەی کە ڕووی داوە ڕاستی بکەینەوە و سیستەمی حوکمڕانی لە هەرێمی کوردستان بخەینە سەر سکەی خۆی و بتوانین گۆڕانکارییەکی ڕیشەیی بنچینەیی لە هەرێمی کوردستاندا ئەنجام بدەین کە شایستە بە خەڵکی کوردستان بێ. و بەڵێنی ئەوە ئەدا لەسەر ڕەوتی چاکسازی خۆی بەردەوام بێت. داوا لە دەنگی داوا لە خەڵکی کوردستان ئەکەین دەنگمان بەنێ تاوەکو بتوانین ئەو ئەرکە پیرۆزانە بەجێ بگەیەنین و لە سەنگەری خەڵکا بمێنینەوە. کۆمەڵی ئیسلامی پشت ئەستوورە بە هەڵوێستە نەگۆڕەکانی لە ڕابردوودا و بۆ داهاتووش لە ڕێگەی کاندیدە بەتواناکانیەوە بەڵێنی خزمەتی زیاتر بە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەدات. پەیامی کاندیدانی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی بەڕاستی کۆڵنەدان و بەردەوامبوونە، بۆیە داوا دەکەین لە هاوڵاتیان و هاوکوردستانیانی خۆمان کە متمانەمان پێ بدەن بۆی بتوانین زیاتر و زۆرتر بەرگریان لێ بکەین. باشترین بەڵگە، باشترین نیشانە بۆ سەرکەوتنی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی بەڕاستی ڕابردوویەتی کە ئەم لیستە ڕووی هەیە بێتە ناو بازاڕ و ناو خەڵک و ناو جەماوەر بەڕاستی. بە ئومێدی ئەوەی کە هاونیشتمانانی خۆمان، خەڵکی کوردستان، دەنگدەرانی کوردستان هەمووی دەنگمان پێ بەن تاوەکو ئێمە سەنگ و قورساییەکی وامان هەبێت بتوانین دیفاع لە ماف و یاسا یاسا بکەین لە پەرلەمانی کوردستان تاوەکو دیفاع لە پیرۆزیەکانی خەڵکی کوردستان بکەین. ئەوەی کەوا ئێمەی وا لێ کردووە بێینە ئەم مەیدانە قۆڵمان لێ هەڵماڵیوە بۆ خزمەتکردنی ئەم جەماوەرە ستەمدیدەیەی خۆمانە کە ئەمانەوێت لەژێر ئەو زوڵم و ستەمەیا ڕزگاریان بێ و عەدالەت بچەسپێنین لە ئەم وڵاتەیا تاوەکو هەژارێکی ئەم وڵاتە لەگەڵ سەرمایەدارێکی ئەم وڵاتەیا وەک یەک سوودمەند بن لە داهاتی ئەم کوردستانە. کۆمەڵی ئیسلامی کوردستان بە ئومێدێکی زۆرەوە بەشداری لە هەڵبژاردنی ئەم خولەی پەڕلەمانی کوردستان دەکات و هەروەک چۆن لە ڕابردوودا وەکو تاکە هێز لە سەنگەری بەرگریکردن لە مافە ڕەواکانی خەڵکی کوردستاندا ماوەتەوە، بۆ داهاتووش چاوی لە خەڵکی بە ئەمەکی کوردستانە کە متمانە بە لیستی 194 و کاندیدانی ببەخشن لە پێناو دابینکردنی ژیانێکی باشتر و شایستەتر. عەبدولسەلام حەسەن، کەناڵی ئاسمانی پەیام، ڕاپەڕین.